ئەرێ گێسیا گیان کە تۆ هاتی لە ڕێوە دەمامکت پێ بوو؟ نەوەڵا پێم نەبوو. ئای بۆچی؟ وەڵا پێم نەبوو. ئی ئێمە نەسیحەتی ئەو خەڵکەی دەکەین ئەی نابێ پێت بێ باوکم. ئێ وەڵا ئیتر بیرم چوو. پێم ئەی ئەی پارەت پێیە بۆ غرامەکەی؟ کێ پارەی پێیە لەم ڕۆژە؟ وەڵا 50 هەزاریان داناوە قوڕم بە تەپڵی سەری 50 وەڵا من خۆشم بە تەنیا بم بە سارەکەیدا هەر دەیکەم ماڵ و منداڵیشم لەگەڵ بێ هەر دەیکەم بەخوا. ئەی 50 هەزار کاکە گیان دەڵێن لێشت وەرەگرن لەو کاتەیدا. غەرامە بۆ. ئەرە وەڵا یەکسەر بۆت دەکەن ئەگەر پێی بێ بە وشکی لێت دەسەنن. ئەگەر پێ نەبوو وەڵا دەڵێن ڕەقەمی سارەکە دەنووسن و دەیخەنە ناو ئەوەلیاتی مروریەوە قوڕم بە ملی جا بچین لە یەکانا بێ جوان خۆمان بتەکێنین. ئەرێ وەڵا. ئاخر سەد جارم پێ وتی کە دەڕۆیە دەرێ بیکە کاکە بیکە بە قوربان. بە ئیزعاجم پێی. بۆ؟ وەڵا ئیزعاجم. ئاخر دەتەو ئەم ڤایرۆسەش خۆ دەزانی چەند نەگریسە و ئەی کاکە تۆ بینێ و بۆ ماڵ هەمان توش دەبی. ئەرێ وەڵا وەڵا وایشە. ها؟ وایشە وەڵا. ئەی وانییە؟ بەرێ وەڵا. ئەی چی بکەین وەڵاهی قوڕم بەسەری مامە جەزا گیان من زۆر دەترسێم بە خودای لەم نەخۆشی بەخوا خۆم زۆر دەپارێزم. ئەها ئەی تۆ ئەگەر بترسی بەخوا نەخۆشەکە کورە مە کاکە مەتر شەرم لە من و تۆ ناکە کورە زەلامی وای توش کردووە ماڵت بە قوڕ نەگیرە دەڵێن لە لە خەسەخانەی عەم ئۆکسجینیان خردووەتە سەری ئەی کاکە مە بە من و تۆی دەکرێ هەر لە ماڵەوە بی باشترە بەڵام من تووشی ئەوەی بم بۆ قورعانە بە فایەرەکەم زۆری لێ ترسم ئێجی یەسیا گیان جا با بێنەوە سەر بەرنامەکەی خۆمان وتی وتی بەڵێ فەرموو پێم وتیت ئەبێ لە قسەی من دەرنەچی باش بەس مەکەیە بەس دیسان بەس ئەی وای وتی وتی ئەوەی چۆن ئێ باش نابێ لە قسەم دەرچی دەبێ بە قوربانت بم خۆت بپارێزیت ئەی تۆ ئەم نە- ئەم بڕۆیتە دەرێ و بازاڕی بکەیت و ماڵانی بکەیت و من لە ژوورێ ناتمە دەرێ و دەترسم بە خوای توش بم ئەی تۆش بۆم دێنیەوە ماڵێ ئەی چی بکەم؟ وەڵا لە ماڵێ مەڕۆ دەرۆ بە دیار منەوە دانیشە ها؟ هەر چای تێکۆ من دەیخۆم هەر چای تێکۆ من ئۆ دەیخۆم بەخوا جوانە زۆر جوانی چونکە بۆ لەشت قورسە ناتوانی چایەکەشم بۆ تێکەی؟ بۆ تۆ کەم چا خۆی ڕۆژی سەماوەرێ چا. ئەم جارەی بە کانۆلا بۆم هەڵواسە و ئیتر پێویستم بە تۆی نییە هەر بەیانیان بۆم کەرە کانۆلاکەی و با خۆی تک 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 بۆی بچێ باشە ئەی ئەوە دەوێ؟ ئێستا تۆ چی دەوێ لە من تۆ وەڵا چی من دەوێ؟ دەڵێم لە ماڵێ مەڕۆ دەرێ بە دیا منەوە دانیشە بە قوربانت بم. ئەوە بە من ناکرێ. ئەی. نا ئەچمە دەرەوە و ئەچم بۆ ماڵی باوکیشم و ئەچم بۆ ماڵی برایش و ئەچم ماڵی خوشکیش و بە ئارەزووی خۆی. ئەی جا کەوا لەم تۆ عەسەبیم دەکەی دەمەیەرەوە. نایەمەوە. وەڵا دەبێ بێیەوە. نایەمەوە. ئەی من بە تەنیا چۆن ئیدارەی دەکەم؟ ها؟ دە باشە بێدەنگ بە. ئەی دە باشە بەڵام تخوا خۆت پارێزە گێسیا گیان. باشە. چویتە دەرێ چوی بۆ هەر شوێنێکی ئەم دەمامکەی کە خۆی چ لێ نایە. باشە باشە باش. من خەمی ئەوەمە غرامەکەی پێرێم 50 هەزار بۆی بێ ملی منە لەم زروفەیە ئێستا کرێ خانوو لەولاوە پارەی ئاو پارەی کارەبا تێگەی ئینجا هەنێ مەساریفی کەمان هەیە خۆت دەزانی ئەم پەنجایەشی بێتە سەری وەڵا قوڕ دەکرێ بەو تەپلی سەرەماندا. وەڵا ڕاستیشەکەی. ها؟ ئەرێ وەڵا ڕاستیشەکەی ئەی وا حاجی نییە؟ ئەرێ وەڵا. ئەی من خەمی ئەوەمە. جاڵم بە قیستیش نییە ئەمە نەقد لێت دەسەنن. نەقد لێت دەسێنن قیستی چی؟ وەڵا بۆیان وەڵا. کردینایە بە مانگی 5000 لەوانەیە باش بوایە. ئەی هاوار. ها؟ نەوەڵا نەقد لێت دەسێنن. ئەی گیسیا خان با منیش یە شتێکی کەی بڵێم ئەی بۆ بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانی ئەم بڕیارەی دەرکردووە بەس ئەویش بە ئەمری سەروو خۆی بەڵام کاڵن دەچیتە دایرەی مرور ئەم جەنجاڵی هەموو خەڵک دەچێ پارەیە دا و بەڵام ئەگە بڵێن لە سایە دەشی دەمامکی پێوە نییە پێوەی نییە وەڵا ئەی باشە مە حەلی چییە؟ وەڵا ئیتر ئەڵی چی نازانم چ ئێتە حەلێک کاکە با لێوە دەست پێکەن لەبەردەم دایرەکەیەوە نییە ئەرێ وەڵا کەس بەبێ دەمامکی بچێتە ئەرێ وەڵا ژوورێ ئەرێ وەڵا ئەی وا نییە؟ بەرێ وەڵای من چوومەتە هەنێ دایرەیەوە بەڕاستی ئیتیزاماتیان جوانە لە دەرگاکەی دەمامکی لێیە و دەدەنێ و دەڵێ بیبەستەوە ئینجا بڕۆ ژوورێ من ئەوەم بە دڵە. ئەی دە زۆر باشە دەستیان خۆش بێت. بەس ئەی یەشتی کەش ئەی گەر هەنێ کەس پارەی دەمامکی پێ نەبێت چی بکات؟ خۆشێ حاجی گیان. ئەرێ بە دەمامک تۆ بڵێی بە قەرزی هەبێ؟ نە بەخوا نازانم. وەڵا من برادەرێکم وتی چووم نە دەمامکم دەستکەوت لە دەرێ نەیشتێ وەڵا گۆریەکەم دانا کردم بە دەمەوە وتم ئەی ئەی جەڵدە لێی نەیای؟ ئەرێ جا نەخۆش کەوێ باشە تاکۆ گۆرێ بنێ بە لوتێ. وەڵا ئەوە ئەوە یەکسەر لە هۆشی دەخات. ئەرێ وەڵا. ئەی وا نییە؟ بەرێ وەڵا. ئە. کاک هەرێممان لەگەڵە لە دەربەنی خا کاک کاروان کاک کاروان ببورە کاک کاروانمان لەگەڵە لە دەربەنی خانەوە کاک کاروان گیان ئەم کاتەت باش. کاک سامان گیان ئەم کاتەی دڵم باش تۆ چۆنی باشە کاک سامان قوربان گیان ئەحواڵت باشی باشە؟ کاک سامان گیان سپاست دەکەم دڵم باش تۆ باشی چۆنی؟ چاوت ماچ دەکەم باشی شکور. بەڕێزی کاک سامان گیان کاک سامان ئەوە چیە دیار نەما لە فل.